ئیتر ئێمە وەکو یانەی سۆران ئەمانەوێ بە ڕاشکاوانە ئەمڕۆ کە ئەوە ڕابگەینین کە بڕیارەکە دروست نییە، بڕیاری ئەو هەژمارکردنی براوە سێ خاڵ بۆ یانەی ئارارات بڕیارەکە دروست نییە، یاسایی نییە، بڕیارەکە ئاسایش نییە. ئەگەر بپرسین لەبەر چەند لەبەر لەبەر چییە ئەتوانین بڵێین لەبەر چەند هۆیەک، یەک، خوێندنەوەی فیدراسیۆنی تۆپی پێی کوردستان بۆ ڕووداوەکە وەکو خۆی نەبوو، یانی خوێندنەوەکە لە ئەرزی واقیعەوە زۆر زۆر دوورە، ڕاستە بە پێی هەندێک مادە بە پێی هەندێک بڕگە ئێمەیان سزا داوە، بەڵام ئایا ڕووداوەکە وابوویە لە ئەرزی واقیع؟ نەخێر بە هیچ شێوەیەک وا نەبوویە. کاتێک کە خاڵی دووەم، کاتێک کە دوو یاریزان بە شەڕ دێن ئەبیتە بە دەمەقاڵێن هەتا دەگاتە حاڵەتی لێکدانیش، نەمانزانیوە لە هیچ بنەمایەکی وەرزشی براوە دیار بکرێت بەهۆی ئەم شەڕەوە، لەبەر ئەوەی ئەگەر شەڕیش ڕوودایە لە دەرەوەی یاریگا ڕوویدایە، شەڕ ڕوویدایە ئەو برادەرە ئەسلەن لە هەر یاریزانی ناو یاریگاش نەبوویە، نازانم ناوی لە یەدەگەکانیش هەبوو یان نا، بەڵام بۆچی یەعنی بڕیار بدرێتن 3-0 بدرێتە تیپێکی تر؟ ئێمە وەکو سۆران، وەکو هاندەرانی سۆران، وەکو وەرزش دۆستان گومان دەبەین بەو بڕیارە کە تەدەخولاتی خارجی لە ئیشوکاری فیدراسیۆنی یەکێتی تۆپی کوردستان هەیە، بەڵێ واقع ئەوەشە، لەبەر ئەوەی لە ناو خودی یاریگای سۆران ئێمە نامانەوێت لەبەر ئەتەکێت و هەندێک شتی ڕاگەیاندن و ئی خۆمان، بەڵام تەلەفۆن بۆ خودی یەکێتی تۆپی کوردستان کراوە، پێشیان گوتی عقوبەی یانەی سۆرانیش بەم شێوەیە. بە لە هەمان ڕۆژ خەلکێک بەمەی گۆ کاکە ئێوە سزا دەدرێن بە 3-0 بۆ ئارارات. ئەوە شتێکی زۆر زۆر خراپە لە مەجالی وەرزش بە تایبەتی لە کوردستان بکرێت. ئەبێ فیدراسیۆنی یەکێتی تۆپی کوردستان سەربەخۆی خۆی بپارێزێ، فیدراسیۆنی یەکێتی تۆپی کوردستان نەچێتە ژێر بار و ژێر کاریگەری هەندێک کەس بۆ بەرژەوەندی تایبەتی هەندێک کەس وەرزشی کوردستان هەرزان فرۆش بکرێت و بە ئاراستەی ناتەندروست بەلاڕێدا بدرێتن. کاتێک کە ئەم بڕیارە جێبەجێ کرا لەسەر یانەی سۆران و هیچ حسابێک بۆ ئەو داواکاریانەی ئێمە نەکرا، بەهێزترین بژاردەی ئێمە ئەوەیە کە لە خولی نایابی کوردستان بکشێینەوە، نەک هەر کشانەوەمە لە خولی نایابی کوردستان، لە ژێر چەتری فیدراسیۆنی تۆپی کوردستان هەموو چالاکیەکانی خۆمان هەڵدەپەسێرین و بایکۆتی دەکەین، بە هیچ شێوەیەک ناچینەوە ژێر چەتری یەکێتی تۆپی کوردستان کە بەم شێوەیە مامەڵەی لەگەڵ یانەیەک دەکاتن کە بەپێی میزاجی خۆی بڕیاریان لەسەر بداتن.